بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. بنيران بسراني بريس لهر جايكن صلاة ورحمة إخوة جورتان لبيت خمان بخوش حال زاني لألقي شترهاتين وخزمتان بو هواي ببيت جاي رزامن دي خواي تاكو تنهاو باشان ايوي بريزيش عزيزة كاني من لم ألقي دادم هيوتيش بخمس ساريك لو تشيشو قرفتاني كمنتو مسلمان بدستي ودن علينين متاي بدل مانجي بروزي رمضان دا اويش إسراف دز بلاوية إسراف أجر منو تو بير لإسراف كينوا بير لو عبادتانش كينوا كديكين بهو إسراف ولا دستيان دين بهيش شويك تخون إسراف ناكوين أجر منو توي برئيس بزانين أو زردو زيانانيك لإسراف دا هيا قد آمادنين إسراف كين تنكا يكي لو زردو زيانانيك بهوي إسراف ومنو تو مسلم منو توي مسلمان لدستي دين خوش ويستي خواهي قوريا أو تخواهي قوري لقرآن جوانا كي خوجا دفرميت لا يحب المسرفين خواهی گوره او کسانی خوش ناوه که اصراف دکن جا سیر که اصراف کردن لچه دا اگر کسی پاریش حلال پیدا بکن رزق و روزویش حلال پیدا بکن لشوینک ایش بکن با عرقی نوچوانی خوی پاریک پیدا بکن بلام لسر شتیک که پی بگوتری حلال اصراف که تو مصروفاتی که زیاد بکن او خواهی گوره خوشویستی خوی پینا بخشی بلکو خوشویستی خوی لدستینه توا هر اونا اگر منو تو بر زکانم پاریش حلال پیدا بکن بلام لشتیک حرام دا صرفی بکن أوشهر إسرافة بلام خواهي قورة بمان دا فرميت الليرة بمان دا فرمي كانوا إخوان الشياطين إن المبذرين براسي أو كساني كالسر إسراف دا كان لسر كاري حرام كانوا إخوان الشياطين أو كسانا دبنتي دبن براي شيطانا كان ويزور بيست منو توي مسلمان أعقاداري أو خالبين كبهوي إسرافة وكديكين يكم يان خوش يستي خواهي قورة مان لدزده چه دو مشان دبينا براي شيطانا كان بويه منو تو پیوست آگاداری و خالبین عزیزا کیمن یک گله زره دوزیانه کان اسراف او یک انسان به دردانی مال لشتیا که هیچ سوده شینه به دقت داوت کاته که انسان یک او سرتو سامانی که پیدای دکا شو نخونی دکا بلان لشتیا دا صرفی دکا که هیچ سوده شی بونیا سیر دکین او کاته که او اسرافی کردو پاره کی به در روی لدوای اسراف کردونو پاره به در روش نکشی چی بسرده او بسرده کا ملوم و محزون در دکوه ناراحت در دکوه خم و خفت بار دخوا و خم و خفت بارش بسر دا زال دا بید بسری دا وی عزیز که من اگر منو تو دمان هویت پارکان من لشی دا صرف لشیق دا صرف کن که استفاده دیب کن با آگا من نص قرآن یکان بی بلام اگر بی تو منو توی مسلمان او پارانی که پیدا من کردوا لشتی که صرفی کن که هیس سودشی نبی او نص قرآن دمان گرتو که خواهی گوره دا فرمیت فتقعود ملوما محصورا او کسان الله قیامت دا ول دنیا اجدا کسی کیلو مکراون کسی کد داد نشید حسرت دخوا پشیمانی دشی شی لسر وی خوزگا او سر تو سامانی که من هم بلشتی کی بیسوت صرف من کربایا عزیز کانی خو میک گله خالا کانی تر کلبهوی زیاده روی اسراف و لدست مانده چه لانی تندرستی خو معنا سیر دکین دتوانم بلم هم او زور بی او نخوشانی که لسر آستی جهان اساهن یک گله کارکانی او یک زیاد خوری و زیاده مصرفیه سير كلاروي نخوشكاني جستو لرو نخوشكاني معيدو لروي نخوشكاني اعزاكاني جست انسان بشي كي زوري دغرتو بو زياد خوري و زياد روي بويا علي كر امام حسين ناصرا و بچي بناصرا و بزين العابدين رحمتي خواي گوري لبي سير كي زور جوانكا د فرميت خواي گورا همو زانستي تندرستي ليك ايات داد تواني بلني نيو ايات دا كو كردو تو ك خواي گورا د فرمي وكلوا واشربوا ولا تسرفوا بخونو بخونو بلام إسراف مكان إسراف كردنك كأو كاتي أو إنسانا كتشان زياد بخوا أو عند معيد أو عند آزاري بيدقاتو أو عندش دقتون دبيت أو عندش جناح بار دبيت لسر إسرافك أي بويا نسرك مصري بناو بانك قسيك زور جوان هيدا جرته ولا شوينك دفر مئة واريك بجاديك اللي جادا كاني قاهرة دا ضروشتم لأن كأو كسي شي قلو بخون بيني تماشا دا كم دستي بسكيو كرتو سكي ديشي تم باشو بوف سکت دیشه بو آده کیفتی والله نیو روی اوانده زورم خواردوا سکم دیشه لتیریان بیزار بوم آزاری سکم هیا دلال رویشتم با کورانش دار تاگیشت ما کسی که لاوازو بهیز لو کات دا کبینیم اویش دستی لسر سکدانا بو اویش دینالاند کتم ها بر ریزکم او چی بو آوای چی نخوشی چو دیشه تی والله لبرسان سکم دیشه دلال کات بیرم کتم یا الله سبحان الله اگر او کس قلوا اگر او اندی نخوارد با تاسکی بشه بشه کی لو خوارنی خوید دا بابو هجاره نا او کس قلوا سکی دیشاله تیریان نا او کس هجارش سکی دیشاله برسان و ای عزیز کانی من اگر منو تو زیاد لحدی خومان شتکان بکارنین اسراف نکین
خوای گەورە یارمەتیمان دا و تەندروستیەکی ساغشمان بەنسیب دەکات و عزیزەکانی من یەکێکتر لەو خاڵانەی کە زەرە دوزیانی هەیە بەهۆی ئیسرافەوە پێمان دەکەوێت و زەربەمان لێدا لە قیامەتدا ئەوەیە ناتوانین وەڵامێکی دروست بە ئەو پرسیارە بدەینەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێمان دەفەرمێت هیچ عەبدێکی خوا لە قیامەتدا هەنگاو نانێت تا چوار پرسیاری لێ نەکرێ یەکێک لەو پرسیارانە کە پرسیاری لێ دەکرێت ئەویش پێی دەڵێن ئایا ئەو ماڵت لە چدا سرف کرد جا پرسیارکردنەکە لە ماڵەکە بەڕێزەکانم تاکە پرسیارەکە دوو پرسیاری لەسەر دەکرێت یەکەمیان پێی دەڵێن ئەو پارەی چۆن پەیدا کرد و دۆمیشان پێمان دەڵێن ئایا ئەو پارەی لە چدا سرف کرد ئایا ئەو پارەی کە پەیدات کرد پارەیەکی حەڵاڵ بوو و ئایا لە حەڵاڵیشدا سرفت کرد ئایا ئیسرافت تێدا کرد یان نا وەی ئەزیزەکانی من ئێمە پێویستە زۆر ویلای ئەو خاڵانە بین بۆی بتوانین لە زەرە دوزیانەکانی ئیسراف بەدوور بین لەو مانگەدا ئەی باش ئەگەر ئەو خاڵانەمان کرد ئەی چۆن بتوانین چارەسەرێک بدۆزینەوە بۆ ئیسرافکردن ئێمە هەر تەشخیسی نەخۆشیەکە ناکەین بەڵکو چارەسەریش دەدەین بەڵکو عیلاجیش دەدەین لەم ئەڵقەیەدا ئینشاءەڵا عیلاجەکان و چارەسەرکردنەکانی ئیسرافکردن لە چەند خاڵێکدا کۆ دەکەمەوە کە خاڵەکان زۆرن بەڵام لەبەرنەبوونی کات چەند خاڵێک باز دەکەین خاڵی یەکەمیان بەڕێزەکانم بە هەموو شەوێک پێویستە من و تۆ خۆمان بەدوور بگرین لە ئیسرافکردن واتە ئەوەندە ئیسراف نەکەین لە ژیانی خۆماندا گونەحبار بین بەڵام وریای ئەوەش بین ئینسان لە هەموو شتێکدا حەدی خۆی وەسە حەدی وەسەد وەربگرێ ئەگەر ئیسراف نەکەین زۆر توشی ڕەزیلی نەبین واتە هەر کاتێک بیرمان کردەوە زۆر ئیسراف نەکەین و مەسروفات نەکەین بەڵام نەکەوینە قاڵبی ڕەزیلیش بۆ چکار خوای گەورە ئاگادارمان دەکاتەوە ئەو کەسانی کە إصراف ذاك نور رزيل انت يان بسر دي دفرميت خواي قورا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محصورا سبحان الله أو آتا تنجو أنا قرمنا تبيري لبكين أو أزيزا كام أقر جيب جيب كين خواي قورا بما عند فرميت إنسانا كان كاتك دستيان بستراو كلب تكراو بنبونا أقر بيخا نسر سر بشتا مليان آيا دستيان دقاتا باحلقاني خويان نخير ئەها چەند جوان ئەو تەفسیراتی بۆ بکەین ئەگەر کەسێک دەستی بەسرا بێ و دەستی لە باخەڵ دوور بێت دەتوانە دەست بەرێ بۆ خەڵ بۆ باخەڵەکەی خۆی بەدڵنیاییەوە نەخێر ئەی ئەگەر کەسێک بەردەوام دەستی کرابێتەوە یەک دیناری پێ نەمێنێت ئاگاداری خۆی نەبێ هەموو ئەو سەرۆت و سامانێکی هەیەتی لە شتی خرابدا سەرفی کە ئیسرافی پێ بکات ئەوەش نابێ واتە خوای گەورە فێرمان دەکا حەدی وەسەد بگرین لە خێرکردنیش داتەنانەت نە ئەوەندە چروک بین خێر نەکەین نە ئەوەندەش دەستمان کراوە بێ بۆ خۆمان دینارێکمان لە باخەڵدانە بێنێ بۆ خۆمان هیچ داهاتێکمان نەمێنێ تووشی داوا لێکردن لە خەڵک بین بۆی ئەزیزەکەی خۆم یەکێکتر لەو خاڵانی کە دەتوانین وەکو چارەسەر بۆ ئیسراف بەکاری بێنین ئەویش ئەوەیە ئێمە بیرکەینەوە لە کەسە هەژارەکان لەو مانگی ڕەمەزانەدا سەیر دەکەین دەیان خەڵکی هەژار و سەدان خەڵکی هەژارەیە کە لە دەور و بەرمان دەژین کە پێویستیان بە خواردنێکی کەمەکە من و تۆ بۆیان بەرین کە چاوەڕێی من و تۆش دەکەن بتوانن خواردنێکی کەمیان بۆ بەرین کەوا بوو هەر کاتێک من بیرم لە خەڵکی هەژار کردەوە چاوم لە خەڵکی هەژار کرد ئەو کاتە من دەتوانم قەناعەتێک بۆ خۆم دروست بکەم کە ئیسراف نەکەم چونکە ئەو کەسە هەژارانەش لە بەربانگدا وەکو من و تۆ چاوەڕە دەکەن بەربانگ بکرێت لەسەر سفرەکەدا بنیشن خواردنێکی خۆش بخۆن وی خاڵێکی تر لەو خاڵانی کە دەتوانین وەکو چارەسەرێک بەکاری بێنین لە زیادەڕێی و لە ئیسرافکردن ئەویش بەڕێزەکانم ئەوەیە کە بتوانین ئەو شتانەی کە لە بەردەستماندان بەکەمیان نەزانین واتە ئەگەر من و تۆ خواردنێکی زۆر ئاسایی بڵم قینا کە دەی هەزار دینار هیچ نێ بابچن بۆ خواردنی دەخۆ بە هەزار دینار هیچم لێ نایە ئەوەیە کێشەکەمان بۆ لەوەدا دروست دەکات چونکە ئێمە بەڕێزەکانم ئیسرافکردن وامان لێ دەکات شتەکەمەکانەوە دەست پێ بکەین زانایان قسەیەکی زۆر جوانیان هەیە لەسەر ئەو بابەتە بەڕێزەکانم پێمان دەڵێن ئەگەر دەتەوێت قەدری یەک دۆلار بزانی بڕۆ دۆلارێک قرز بکە ئەوسا دەزانی قرزکردنی ئەو دۆلارە چەندە ناخۆشە ئەوسا قدری ئەو دۆلارەش دەزانی وی ئەزیزەکانی من ئێمە زۆر جار بەهۆی ئەوەی کە لەسەر ئەو سفرانە کە خونانێک دەخۆین لەسەر ئەو سفرانی کە دادەنیشن خواردنێک دەڕژێ خواردنێک فڕ دەدەین واللهی ئەگەر ئەو خواردنانە خەسار نەکەنی ئیسرافتانەکەن لە حەدی خۆمان بیخۆین ئەو خواردنانی کە دەمانێت ئێمە دەمانەوێت فڕێ بدەین بەشی هەژارەکانیش دەکا هەژارەکانیش دەتوانن لێ بخۆن ئەو جلوبەرگەی من و تۆ کە هەر ساڵە و هەر مانگە و هەر ڕۆژەیەک جلوبەرگێک دەگۆڕین بەهۆی مۆدیلەوە ئەگەر ئیسرافی تێدا نەکەین ئەو جلوبەرگانی کە من و تۆ فڕێ دەین واللهی خەڵکە هەژارەکانیش پۆشتە دەکا بۆیە ئێمە زۆر بیریا بین بە ڕێزەکانم لەو مانگە پیرۆزەدا بیر لەوە بکەینەوە ئەو زیاڕ و دوزیانانی کە بەهۆی ئیسرافەوە تووشمان دەبێ و بیریش لەو ئەو خاڵە ئیجابیانە بکەینەوە کە بەهۆی بیرکردنەوە لەو شتە جوانانی کە لەبەردەستماندایە بیرکردنەوە لەوەی کە بتوانین ئیسراف نەکەین بگەین بۆ قەناعەتی ئەو مانگە نەکەینە مانگی ئیسراف بگەین بۆ قەناعەتی ئەو مانگە بکەینە مانگی بەخشین و چاکەکاری لەگەڵ خەڵک وێتە ئەڵخەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ